چون ناو ریان بۆ عملی SQL ئەوەی کە خوێندوومانەکەم جارین سەر بەرنامەکە و کیوریەکی تازە دەکەینەوە. لە کیوریەکەیە ئەوەی کە خوێندوومانەکەم جار دروستکردنی داتابەیسە، چۆن داتابەیسە دروستکەین، لێرە نووسین create database بۆ نمونە بەناوی خۆمانەوە دروستەکەین. کرێوە مامەسا داوای هەر ناوێکی کرد توان بۆ ناوەوە دروستیکەن، وەک داوای ناوی نەکرد بۆ توان بەناوی خۆتان دروستیکەین. لێرەن execute یەکەین، داتابەیسەکەمان بۆ دروستەکەینە سەر داتابەیس. لێرە refresh یەکەین، لێرە داتابەیسە تازەکەی بۆ هێناین. و لە SQL هەر کۆدێک نووسی دوای ئەگەر بتەوێت کۆدێکی تر بنووسی ئەبێ کیوریەکی تازەکەیتەوە، چونکە لەگەڵ نووسینە ئەو داتاکە بۆ سەیڤەکە. ئێمە ئێستا ئەگەر لێرە مانەوێت کۆدێکی تر بنووسین ئیرەرمانەیاتێ، بۆ نمونە بمانەوێت ئەم داتابەیسە بسڕینەوە یەن کیوریەکی تازەکەینەوە. لێرە ئەنووسین drop database cardo. من بۆ سڕینەوەی داتابەیس ئەم کۆدە بەکارێنیم، drop database. ناوی داتابەیسەکە نووسین، execute یەکەین، داتابەیسەکەمان بۆ سڕێتەوە یەنە ئێرە. refresh یەکەین، این داتابەیسەکەی تیا نەماوە. سەبابین دیسان داتابەیسێکی تر دروستکەین. create database کاردو، لێرە execute یەکەین. اینجا ئەگەر بمانەوێت تیبل دروستکەین بۆ دروستکردنی تیبل، یەکەم جار لێرە یاین بۆ نمونە داخلی ناو داتابەیسەکەی خۆمانە بین. لێرە بزانین داتابەیسەکەی دروست کردووە، ریفرێش یەکەین، ئەمە داتابەیسەکەیە. لێرە داخلی داتابەیسەکەی خۆمانە بین، ئەنووسین use cardo، ناوی داتابەیسەکە ئەنووسین. بۆ دروستکردنی تیبلەکە ئەم کۆدە بەکارێنین. use cardo بۆ دروستکردنی تیبلەکە ئەنووسین create table. لێرە ناوی بۆ تیبلەکە دانین، هەر ناوی خۆمان مانە بۆ نمونە ناوی ئەی دانین. لێرە کەوانەیە گەکەینەوە لە هەنێ داتا، لە هەنێ SQL، هەنێ لاپتۆپەکان ئەبێ پێش داخلکردنی داتاکە لێرە ئەم کۆدی ئەڤە بنووسی. بەس نازانم لە لاپتۆپەکەی منە کە ئەڤە دانێم ئیرەرەیە. ئێوە لای خۆتان تاقیکەنەوە بزانن بە ئەڤەکە ئیرەرتانەیاتێ. ئەگەر ئیرەری نەیانێ ئەوە باشتر بینووسن، ئەگەر ئیرەری شیانێ بەبێ ئەڤەکە بینووسن. من کە ئینووسم لای خۆم ئیرەرمەیاتێ، هەر بەبێ ئەڤەکە. لێرە کەوانەیەکەینەوە نێنە لەناو ئەم کەوانەیە کۆڵۆمەکان، ناوی کۆڵۆمەکان ئەنووسین. یەکەمیان ID وتمان بە ئینتیجەر ناسێنین، ئەمیش ئینتیجەر و ناساندن و دەبڵ فلۆتی هەیە، هەر وەکو بەرنامەی سی پلەس و جاڤا. فاریزەیە دانین نەیم، لێرە نەیم بە ڤارچار ئەناسێنین. و لێرە عەدەدێکی هەینێ، بۆ نمونە چەند سپەیسمان باتێ بۆ ئەم کارەکتەری ڤارچارە. لێرە بەعام 20 سپەیس دەنووسین. و لە دوای ئەمەش کۆدێکمان هەیە بە ناوی not null. ئەم کۆدە بۆ ئەوەیە ئێمە ئەگەر بۆ نمونە 20 داوای 20 سپەیسمان کردووە لێرەیە، ئێمە ئەگەر بۆ نمونە 15 وشە بنووسین، سپەیسەکانی دوایی هەروە بەزیایە بۆ ماندانەنێ نایخوێنێتەوە، یعنی زاکیرەی زیایە ناگرێ، بۆی داتایەکی زۆر بەکار نێنێ. لە دوای ئەمەوە اینێکی ترەکەینەوانێ کۆڵەمێکی تر دروستەکەین ئەیجی هەر بە ئینتیجەرەی ناسێنین، چونکە پۆینتی تیانیە. دوایەوە تایم کات بە تایمە ناسێنین. بەرواریش
بدیت ناسینین من با داخل کردنی سال و مانگه کن و تایمه کش با داخل کردنی کاتا لیرا بانمونه جماره بنوسین پوینتی تیکه بیر بانمونه معاش معاش من بفلو ده ناسینین اینجا این اکسکیوت یکیم زنین ایرر من نیا یا هیچ ایرر یک من نیا و با پیشننی تیبل اکا اتمنی این با همو کده این کیوری که تازه اکا اینو نیو کیوری لیرا با پیشننی تیبل اکا هم کده انوسین سلیکت هم استیره دا اگرین اما با اوی همو کوده کمان پی همو تیبل کمان پی پیشان نا یعنی او استیره لباتی و شی اول بکاری یعنی فروم ناوی تیبل که تیبل که اوتمن با ای سیف من کرد این اکسکیوت یکین اما تیبل که یک دروس من کرد آی دی و نیم و ایج و کات و بروار و معاش اتوانین لیرش و سیری که نو سیری تیبل که اوتمن لنو داتا بیسی کردو یا دروس من کرد این سر تیبل اما تیبل که دروس من کرد کلیشی لی راستی لسر اکین این سر ایدت توب دوستا اما تیبل که دروس من کرد همو خانکانی بطال داتا من داخل نکردو با داخل کردنی داتا من این کیوری که تازه اکینو لیرا انوسین insert into navi table ka enter yakin data code values data kawane ga kainawa lana o kawane ya hamu data kan dakhil kin bon muna ema lera yakam column kana sandu mana column id duom column name sem age chwaram katabam shewe yakam mushaka inusin لبری ID بو مندانه دو موشه لناو نیما بو مندانه سه موشه لناو ایجادانه بمشه به پیر ریزبندی کلومکان کنوسی مانه یه لیره ID رقمی که بو دانین فریسه که اینه بو ناو چون که با وارچر داخل من کردوا لیره سینگل کوتیشنی بو که اینه و یه لبینی سینگل کوتیشنه که ناو که انوسین فریسه ای تر دانین اگر ناوکه لبری وارچار با سترینگ داخل من کرده و چون که سترینگ قباری زیادتر و اتوانی کودی اتوانی سپیسی زیادتری اتوانی پیتی زیادتر بنوسی اگر لبری وارچار با سترینگ داخل من کرده و لیره لبری سینگل کوتیشن دبل کوتیشنی بودانی دبل کوتیشن با سینگ با سترینگ بود بس چون که ما با وارچار داخل من کرده و تنها سینگل کوتیشنی بودانی دومیان ایجا که من ناستن دوست من با ایج تمن دانین تیمیش کات من نوسی و کات اگر بم شوه نوسین با کات اگر وکو نیمه که پیویسی با سینگل کوتش نبوی دابنین لیره کات اگر نوسین و نمونه ساعت دوانزه و بیز دقیقه امش چرکه که یه به هر بوی بنوسین لیره فریزه یکتر دانین دوائه و بروار من داخل کردو با بروار یکم جار با برواریش و کو تایمو نیمه که پیویسی با سینگل کوتیشنه یعن لبینی سینگل کوتیشنه که یکم جار ساله که نوسی نوسین 2020 ام همه دانی همه ناقص مانگی با نمونه مانگی یک همه اکیتر دانی با نمونه حفه مانگ زنین چی تر معنی دوای بروار که وقت من معاش معنی معاش که من به فلوت داخل کرد ولی برای لوانی پوینتی تیب که بیه لیره نوسین دوسو پوینت پنجه پوینت پنجه و اکسکیوتی کن لیره علیه هیچ کشه ایکی نیا امی راسته